لە ساڵی 1990 کە سەتێکی دەڤەری گرمیان بە ناوی ئیبراهیم ئەمین لەگەڵ چەند کەسێکی تر بە ناوەکانی موحسن و عەلی ئەحمەد و مستەفا لەلایەن ڕژەمی باسەوە دەستگیرکران کە دواتر ئەو کەسایەتیی گرمیان لە سێدارە درا و ئەوانی تریش پاش ئەشکنجەدانێکی زۆر پاش لە کارخستنی جەستەیان هەندێکیان ئازادکران و ئێستا نیشتەجێی سنووری خانەقینن پاش 18 ساڵ لە ئەنجامدانی ئەو تاوانە ئەمڕۆ نەوەیەکی لە سێدارە درا و ئیبراهیم ئەمین بە ناوی عەلی یادداشتێک لە ڕێگەی میدیاکانەوە ئاراستەی سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان و هاوکات وەزارەتی شەیدان و ئەنفاکراوان و ئەنجومەنی باڵای دادوەری دەکا لەسەر هەوڵی ئازادکردنی تاوانبار جاسم محەممەد تاوانبار جاسم محەممەد لە بەردەم دادوەری لێکۆڵینەوەدا دانی بەوەدا ناوە کە مامۆستا ئیبراهیم ئەو هاوڵاتیانەی تری خانەقینی داوەتە دەست مخابەراتی بەعسەوە لە کاتێکدا دۆسیەکەشی لە قۆناغی لێکۆڵینەوەدایە بەداخەوە لە پڕێکدا مادەکەی لە 406ەوە واتە کوشتنی بەمەبەست کراوە بە 437 واتە دزەپێکردنی نهێنی بۆیە دادوەر بڕیاری داوە ئەم تاوانبارە گەورە بە کەفالەتی چەند ملیۆنێک ئازاد بکرێت لە کاتێکدا ئەو کابرایەکی سەرمایەدارە و لەگەڵ ئازادبوونی بە هیچ شێوەیەک ناگەڕێتەوە کوردستان جگەلەوەش ئازادکردنی گەورە مخابەرات و تاوانبارێکی لەو شێوە کە دەستی لە خوێندا هەیە جگە لە ناپاکی کردن لە نەتەوەکەشی لە پاش سێ مانگ لە کاتێکدا خەڵک هەیە لە گرتوخانەکانی گەرمیاندا و لەسەر کێشەی زۆر سادا سێ مانگ زیندانی کراوە بۆ ئێمە جێگەی سەرسوڕمانە بۆیە لێرەوە داوا لە هەر سێ سەرۆکایەتیەکەی هەرێم ئەنجومەنی باڵای دادوەری کە سوکاری شەهیدان و ئەلفالکراوەکان ڕێکخراوەکان چالاکوانان دەکەین بێنە خەت و ڕێگە بەم بڕیارەی دادوەری دادگا بگرن چونکە ئەمە پێش ئەوەی پێشەلکردنی مافی ئێمە بێت وەکو کە سوکاری قوربانیەکان پێشەلکردنی مافی هەمووانە هاوکات کە سوکاری لە سێدارە درا و ئیبراهیم ئەمین جەختیان لەسەر ئەوە کردەوە کە ئازادکردنی باسیەک کە دەستی هەبووە لە تاوانی گەورەدا تەنیا پێشێلکردنی مافی ئەوان نییە بەڵکو پێشێلکردنی مافی هەموو ئەو کەسانەیە کە لەلایەن ڕژێمی ڕووخاوی بەعسەوە تاوانیان بەرامبەر ئەنجام دراوە تاوانبار جاسم محەممەد حەمید وەکیلی مخابەراتی ڕژێمی بەعس بووە تاوانبار جاسم محەممەد حەمید عوزو فەرعی حزب بەعس بووە جەیش شەعبی بووە تاوانی لە براکەمان کردو تا پەتی سێدارە لەگەڵ ڕۆیشتووە و بەهۆیەوە لە سێدارە دراوە لە ڕۆژانی داهاتوودا لە بەروی حاڵتەکە لە سەعات 12 شەو ئەو ناوەی ئێمە بم حاڵتەوە گەیشتین بۆ یەک ڕۆژانی داهاتوو ئێمە بەردەوامە بین لەگەڵ ڕێکخراوەکانی چالاک مەدەنیەکان بەردەوامە بین وە فشاری زیاتر دروستەکەین بۆ ئەم حاڵەتە و حاڵتەکانی تر دووبارەکرێت هەوڵی ئازادکردنی تاوانباران و تۆمەتبارانی بەعس لە کاتێکدایە کە زیاتر لە چارەکە سەدەیەکە بە جێماوانی ئەنفال و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفالیش جەخی دەسەرەوە دەکەنەوە کە دەبێت یاسا سەروەر بێ و ئەوانەی بە هەر ناوێکەوە تاوانیان بەرامبەر بە گەلی کورد ئەنجام داوە سزای خۆیان وەربگرن بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان